خوا وەعدی داوە شەریکم بۆ بڕیار بدە، لە بەهەشت مەحرومی دەکەم جێگایشی دۆزەخ. بۆیە باوەڕت بە داروبەرد و قەبرێک نەبێ. مردوویەک پیاو چاکی پیاو خراپی پیاو چاک بووە، بەڵام هیچ زەرەر و قازانجێکی بەدەست نییە. لێی مەترسە. چکۆڵەکەی ئەگە دارەکەی بشکێنمەوە کوێر مەکە، ئەوە کەی پیاو چاکە؟ نە کوێرتەکە نە ڕاستە. وەگە پیاو چاک پیاو چاک خەڵک کوێرەکات، پیاو چاک وەنە چروک و پیسە. درۆ ڕی بەڕێسان یەکێ بچێت چرکێ لە دارەکەی قەدی بکاتەوە بچێ کوێریکە، شتی وا چۆنە بێ؟ برای بەڕێزم، ڕۆژێک پیاوێ هات بۆ لای نەفەرێک حەیوان و شتی هەبوو، وتی فڵان کەس منی ناردووە، ئەگەر حەیوانەکانم نەدەیتێ، ئەوەندە سەر حەیوانم نەدەیتێ، وەک جاران باوباپیری ماوەی زۆر لێکرا، غرامە ئەکرا ساڵانە، ئەگەر ئەو حەیوانم نەدەیتێ، فڵان حەیوان و فڵان حەیوان، ئەوەندە حەیوانم نەدەیتێ، ئەوە فڵان کەس وتوێتی دوعای لێ ئەکەم هەرچی مەڕەکانی هەیە هەمووی ببێتە بەرد، هەمووی بێتە بەرد. دوعای لێکە، فڵان کەس دوعات لێکە، وتوێتی نەمداتێم دوعا ئەکەم هەموو مەڕەکانی ببێ بە بەرد. وتی بڕۆ پێی ڕابگەیەنە بەخوا یەک مەڕی نادەمێ، با مادەم ئەوەنە دەسەڵاتی هەیە با ئەو بەردانی ئەو شاخانە هەمووی بکا بە مەڕ بۆ خۆی و پێویست ناکە مەڕی خەڵک بەرێ، با بەردی شاخەکان بکا بە مەڕ بۆ خۆی، مادەم توانێ مەڕ بکا بە بەرد ئەتوانێ بەردیش بکا بە مەڕ. ئەمە جوابدانەوەیە. ئێ باشە ڕۆحی من لەدەست خوادایە، بەدەست ئەوە نییە فڵان کەس گۆچانەکەی ڕاوەشان، هەر با ڕایوەشێنێ 1 ملیۆن جار ڕایوەشێنێ، بێ منەت بەدەی چی بەدەسە؟ ناتوانێت لە پیری خۆی ڕزگار کە، ناتوانێت لە نەخۆشی خۆی ڕزگار کە، ناتوانێت لە چاو زەعیفی خۆی ڕزگار کە، ناتوانێت مناڵی خۆی نەمرێنێ، ناتوانێت خۆی لە ژیان بەردەوام بێ و نەمرێت. تۆ چی داوە یارمەتی لێکەی؟ ئەو خۆی دەمرێ. تۆڵی خوای من لەخوا ناپارێتەوە، لە کەسێک دەپارێتەوە وەکو خوا پەنا بەخوا دەڵی بمژێنە. ئەو خۆی مناڵی نییە داوای مناڵی لەکەی، ئەو خۆی پیر بووە نەخۆشە داوای شیفای لەکەی. ئەمە عقلێتێکی زۆر خەتەرە. هەر کەسێک شەریک بەخوا بڕیاردا، خوای گەورە وەعدی داوە ئەیخەمە ناو دۆزەخەوە، بەڵام خوا وەعدیشی داوە ئەوەی پڕی ئەم زەوێ گوناهیشی ئەبێ پەنا بەخوا. ئەمە هانی ئەومان نادات گوناه و تاوان بکەین گوێمان پێی نەبێ، نە، ئەوەمان فێر دەکات کە خوا ڕەحمی زۆرە بۆ ئەو کەسانی کە شەریک بەخوا بڕیار نادەن. بۆیە دڵمان خۆش بێ بۆی کە لە دنیادا خوامان بە تاک و تەنها ناسیوە، ئینشاڵا ئومێدمانەی خوا لێمان خۆش بێ، بەڵام شەریکمان بۆ خوا بڕیاردا قەت خوا لێمان خۆش نابێت.